کاکە با قەرار دەرکەن ئەوەی حەریق هەیە لە دوکاندارەکان دەرکەن دەرەوە عەلەقە حەرەسی لێیە حەرەسەکە فریا ئەکەوێ کاکە. وەڵڵاهی هۆکارەکەی نازانین تا ئیسا نەبینراوە هۆکارەکەی چییە یانی نازانین نازانین بڵێن چییە تەلەفونمان بۆ کرا من لە ماڵ نێزک ماڵ بووم ناو سیارە بووم وتی ئەو خوارزام تەلەفۆنی بۆم کرد وتی وەڵا خاڵۆ لە کوێی وتم وەڵا لە هینم لە این نێزک ماڵم وتی دەفریای عربانەکەت بکەوە ماین عربانەکەی تو چەند دوکانێ سوتاوە واڵێن خەین تەلەفۆنیان کردەوە وتم چۆن وتی وەڵا جەماعەت ئەوەی نێزگە لەو ناوەوە ئاگایان لێتی وتیانە سوتاوە لەو ناوەن ئاینەکەیان بینراوە وڵای تر من شادم شکر بەخوا هیچ نەما و لەخوا بە زیاد بیا مادام خۆمان سەلامەتین کاک سالم فەقیرە خۆی قەرزارە و بازاری تازە کردبوو کاک ئۆرهان و ئەمانە فەقیرە هەمویان بەم بە لە جەژنانەی تر تووشەم زەرمەندە هاتن خوای گەورە ڕەحمیان لێ بکە و تاویزمان بکە انشاءاللە خوای گەورە تاویزوانیش بکە انشاءاللە ئەی طبعا ئەی تو بەرەو جەژنا ڕۆی تو هەر بازاریت کردووە وەڵا هەر ئەم ئێوارە خۆم بەدەست خۆم چەند علاگەم هێنا ئیتر هەموو شتێک قسمەتشە خوای گەورە تەعویزەوە بکا کە نیەتی ئەوەشی هەیەتی ئیشەڵا لەو دنیا وەرێگرێتەوە. وەڵی ئێمە ئاگامان لێ نەبوو لە ماڵەوە بووین کاتێ خەبەریان دابیان وتیان ڕاکە بگە بازار بازار سوتاوە کاتی هاتین نوێی بڵێن ئەم سێ دوکانە سوتاوە ئەم سێ چوار عاربانە هەموو سوتاوە ئیتر هیچیان بۆ نەماوەتەوە. ئاروەڵا هیچیان بۆ نەماوەتەوە ئەو تاوای بینی بەچاو خۆت هیچیان بۆ نەما هیچی دەرنەچووە خوا چەندها کە زۆر سێ چوار دوکاندار ئەوانە هەمویان کرێچیش ئەم عاربانە هەمووی پیاو فەقیری تر خۆ عاربانە خۆی پیاوی دەوڵەمەند نییە ئیتر الحمدلله سوپاس بۆ خوای گەورە مادام خۆمان سەلامەتین و جەماعەت سەلامەتە ئەوە سەر هەموویەتی. وەڵای من نەسوتاوە ئەوانەش برادەر ئەوان سوتاوە کە من بەس اقتراحەکەمان چی بوو وەخت ئەو خانە سوتاوە وتمان کاکە کاکە ئەم ئەتفایەکان کە کڕیمانە هەر دوکاندار وتیان ئەتفای بکڕن هەر شێ ئەتفایمان کڕیوە دوکاندارەکە وتیان کاکە لە ژورەوە دانێن وتمان با لە دەرەوە بێ بیکەنە دارە عەلەقەن ئەتفایە حەرەسی لێ ئەم بازارە وتمان کە سوتا دوکانە چ شتێ بوو حەرەسەکە فریاکەوێ بەرەو قەیشان تەرف بکە قەیشان فریاکەوێ بیکوژێنێتەوە ئەم قسە ئەمە گوێیان نەدا وتمان کاکە با ئیتفاق ئێستا شەلینەوە کاکە ئەوەی ئیتفایە هەیە دوکاندار با لە دەرەوە دانێ بیکاتە دارە بین بین دوکان دینگە هەیە دانێ بیکاتە دارە عەلەقە فریاکەوێ ئەیشکێنە ئەو دوکانە کە سوتا ئەیشکێنە فریاکەوێ کوژێنێتەوە بە دوو دوکانە سێ دوکانە بە سەقفا ناچێ ئەمە وتمانە داوای لە مدیر شورتە ئەکەین ئەوەی عاید ئیتفایە مدیر ئیتفایە پێنین کاکە با قەرارە دەرکە ئەوەی ئیتفایە هەیە لە لەم بازارە با لە دەرەوە داینابی کە قەد دیوارەکەیە حەرەسی لێیە فریاکەیە ئەوە دوو ساڵە پیان ئەلێن کەس جوێ نادا بەم قسەیە چەند زاوشمانە ئەوە بۆیە کە من ئەم دەروستامە ئیزگە بێ قسە بکەم بکەم ئیشەڵا دەنگمانەکاتە مدیر ئیتفایە بۆ مزگە ئەمە بلێ سێمی جارشە لە چوارەمین جارشە قەیسەرەکە سوتا ئەو لا دوکانە سوتا ئەو خانە سوتا ئەمە سوتا ئەو وەڵا پێنجەمین جار ئەو خانەش وا جلویە فرۆشن هین دژداشە و تشتێ لەو سەرەوەتە ئەوەش سوتاوە تەکس مزگەوتەکە وتمان کاکە چەند جا وتمان ئەم حەریقانە بکەنە دەرەوە ئەوە دوو جا و سێ جا شەلێنەوە کاکە با قەرار دەرکەن ئەوەی حەریق هەیە لە دوکاندارەکان دەرکەن دەرەوە عەلەقە حەرەسی لێیە حەرەسەکە فریا ئەکەوێ کاکە.